ئاسەواری کەوتنە خوارەوەی کرێنتاوەرێکە لە یەکێک لە پرۆژەکانی نیشتەجێبوون بەهۆیەوە سێ کرێکاری عەرەب گیانیان لەدەستداوە کە خەڵکی شاری موسڵن و تەمەنیان لە نێوان 35 بۆ 40 ساڵیدایە و کرێکارێکی خەڵکی سووریاش بریندارە ئاگا دەبوو سێ کرێکار خەریکی بەرزکردەوە من یەکێکی لە کابینەکە تەمەن یاری پێگایش کردن من ئەوە نەما دەبوو ڕووخایە خوارەوە یعنی ڕووخانە خوارەوەکە و من مامەساوەڕێکی وتە برادەر من لەگەڵ ڕووخان بەرەو ئێرە ڕام کرد هەر بە نەعلوو بیجامەکەمەوە ڕام کرد بۆ ئێرە ڕام کرد بۆ ئێرە گەشتمە ئەلە بنهینە لا ئەوینە سیانم بینی یعنی یەکیان درێکی شینی لەبەرا بوو بەڵام کڵاوشتیان لەسەران نەبوو هیچ شتێ بڵێ کڵاوێکی مەناوە لەسەران نەبوو بە سیانم بینی کەوت بوو یەکێکی لە کابینەکە بوو کۆمپانیای جێبەجێکار دەڵێت کارەکانیان داوەتە بەڵێندەری دووەم ئەوان تەنها جێبەجێکاری پرۆژەکەن و وردەکاریکاری پرۆژەکە ئەو کۆمپانیایەی دیکە دەیکات بەڵام سەندیکەی کرێکاران پێیان وایە هۆکاری ڕووداوەکە بەشێکی بۆ کەم تەرخەمی دەگەڕێتەوە دوێنێ هاتوون بەرزیان کردوێتەوە بەبێ کێشە مەزبووت ستاف گەڕاوەتەوانێ و ئەمڕۆ لە بەیانی سەعات حەوتەوە ئیشی کردووە کرێنتاوەر بەڵام لە سەعات یەک تەقریبەن سەعات یەکە هەر ساون بەتونکردنەوەی قاڵبەکانی ئیتر قەدەری ئیلاهی بەربۆتەوانێ و سێ نەفەرمان ئەمری خوای کردووە بەڵام کرێنتاوەرانە کرێنتاوەری دەستی دوون بەکارێن لەم ڕۆژانەیە بۆیە ئەمانە پێویستەکە پێش بەستنی سێفتی و سەلامەی هەبێ یانی پێش ئەوە ئەم گرێبەستێکە بێ کە ئەم کرێنتاوەرانە لەکوێنن لەکو ئیشی کردووە سنعەتی کوێیە ئایا ئەم کرێنتاوەرە کرێنتاوەرێکی دەستی دووەیە هەموو کات لە کاتی کارکردن لەم جۆرە پرۆژانە دابینکردنی سەلامەتی شوێنی کار بە گرنگ دەزانرێ لەو ڕووداوە کۆمپانیاکە دەڵێ سەلامەتی شوێنی کار دابین کراوە ئەوەی کە ڕووی داوە قەزا و قەدەر بووە بەڵام پۆلیس و بەگری شارستانی و سەندیکای کرێکاران بە دواداشن بۆ ڕووداوەکە دەکات و دەرەنجامەکان و هۆکاری سەرەکی ڕووداوەکە و لەیانی کەمتەرخەم دەخاتە ڕوو هاوژین جەمال کوردستان 24 سلێمانی